بەخێر بێن سەر چاوم. بەڕێ سلایدم بۆ حازر کردبوون، بەڵام بەداخەوە داتاشەو نییە، جا بە خاتری ئەوە مەجبورم هەر بەدەم قسە بکەم لەسەر بابەتێکی زۆر گرینگ. تا من ماوەی چەند ساڵێکە بە زۆری بڵێ بە زۆری کار لەسەر پرسێکەکەم بە ناوی پرسی ژیان. ژیان چییە؟ کار لەسەر پرسی ژیان تەبعەن بە درێژایی تەمەنی مرۆڤە، یانی بە درێژایی تەمەنی مرۆڤ لەو ڕۆژەوە کە هەستی بەخۆی کردووە کە هەیە و ئەنواعی بیرکردنەوە و فەلسەفە و ئەمانەی هەموو بۆ ئەوەی بووە کە بتوانێت لە مانای ژیان تێبگا، ئەسڵەن ژیان بۆچی هەیە و بۆچی بەم جۆرەیە کە ئەیبینین. ژیان ئەمەیە، ئەمەیە کە ئێمە ئێستا لێرەین. یەکێک لە گرنگترین ئەو شتانەی کە ئێمە لە پرسی ژیانە هەمانە جیاوازی نێوان بوونەوەری زیندوو و نازیندووە. چ بوونەوەرێ زیندووە، چ بوونەوەرێک زیندوو نییە. ئەمە یەکێکە لە گرنگترین بڵێن پرسیارەکانی مرۆڤ. تەنانەت لە توبی عەدڵیە یەکێکە لە گەورەترین پرسەکان، ئایا کێ مردووە؟ یعنی کێ لەباری پزیشکیەوە بڕیارە دەی کە ئەو کەسە مرد؟ ئەگەر لێوە لەبیرتان نییە، بەڵام زۆر کەس لەبیریەتی کە یان فلانی لە قەبرەکە زیندوو بووەوە. فلانی لە قەبرەکە زیندوو مانای ئەوەیە کە ئەو کەسە نەمردبوو، یا ئەو پێوەرێنی کە ئەوان بۆ مردن دایان نابوو پێوەرێکی تەواو نەبووە. مەسەلەن دڵی وەستا یان مرد، بالفرض دڵی وەستا یان مرد، یا ئێستەکانی ئەڵێن مێشکی بوەستێ ئیتر مرد، یعنی پێوەرەکەیان مێشک وەستانە. یەکێکە لە پرسە هەرە ئاڵۆزەکان، یعنی هێشتا لەباری فەلسەفەی علمیشەوە تۆ ناتوانانی بۆ کەسێک کە مێشکی وەستاوە بڵێ مردووە. تەنها کاتێ ئەتوانی کە بڵێ کەسێک مردووە کە بە تەواوی جەستەی هەڵوەشابێتەوە، یعنی بڵێن ئیتر ڕەنگە گۆڕێ جەستەی هەڵەوەشێتەوە و هەموو جگە لەوە کە هەموو سیستەمەکانی لە کارەکەوێ، یعنی جەستەکە هەڵەوەشێتەوە دەستەکە بە گەنین. ئا لێرایە شتێکی گرنگ دێتە ئاراوە کە گرنگە گرنگی پێ بدەین. یەکێک لە چەمکە هەرە چەمکە بەناوبانگەکانی فیزیا پێڵن ئەنترۆپی. ئەنترۆپی پێوەرێکە بۆ بێنەزمی. یعنی ئێستەکانێ مەسەلەن ئێوە لێرە کۆمەڵە خەڵکن، ئەم کۆمەڵە خەڵکە ئەتوانین ئەو نەزمەی کە تێیاین، ئەو ڕێک و پێکی کە تێداین، یان ئەو ناڕێک و پێکی کە تێیداین بپێوین. بۆ نمونەی ئێستەکانێ کۆمەڵە ئەم چەند کەسە کە لێران منەزەم و ڕێک و پێک هەر یەکەی لەسەر کورسیەکەی خۆی دانیشتووە. دوای ماوەیەک زۆربەی زۆرتان لە شوێنەکەی خۆتان بێتاقەتە بن، دەستەکان بە جوڵە، یعنی بە شێوازێ بێنەزمی لەناو ئەو نەزمەیە کە دروستان کردووە دێتە ئاراوە. پێوەری ئەم بێنەزمیە پێڵێن ئەنترۆپی. لە سیستمێکی داخراوتا ئەنترۆپی بەردەوام بەرەو سەرەوە ئەڕوا و ئەنترۆپی بە شێوازێک پەیوەندی هەیە بە temperature ەوە. هەرچە temperature بڕوا بەرەو سەرەوە ئەنترۆپیش بەرزەبێتەوە. ئەمە یەکێکە لە پێوەرەکانی بڵێن ئەنترۆپی. بە ئەنترۆپی لە هەموو شوێنێکە هەیە، مەسەلەن تەنانەت لە management ا باسیەکەن، لە ئابووریە باسیەکەن، ئەوانە هەمووی پرسی ژیانن. بەڵام من لێرە ئەچمەوە سەر ڕیشەی حەیاتەکە، یەکێ لە گرنگترین پرسیارەکانی مرۆڤ کە من بۆ لێرەم، ئەمە پرسیارە ئەساسیەکەی ئێمەیە و پێوەرێک کە لێرە بەکاردێ بۆ ئەم مەوزوعە، یعنی ئەوەی کە من بەکاری هێنم ئێستا، پێشتر شرۆدینگەر بەکاری هێنا و لە زۆر شوێنیشە لابەلا بەکاردێ، پرسی ئەنترۆپیە. ئەنترۆپی چۆن ئەتوانین وەکو پێوەرێک بۆ ژیان بەکاری بێنین؟ ئەنترۆپی لە سەدەی نۆزدەهەما بوو یا کۆتایی سەدەی هەژدەهەما بوو هاتە ئاراوە، هاتە ناو فیزیاوە بە شێواز، هاتە ناو زانستێکەوە بە ناوی زانستی سێرمۆداینامیک. لە زانستی سێرمۆ لەم ئەم پرەنسیپە کە بڵێن ئەنترۆپی سیستەمێک هەمیشە بەرەو زیادبوونە، قەت لە خۆڕا نابێ بەرەو نایەتە خوارەوە، یانی ئەگەر تۆ گەردوون وەکو سیستمێک لەبەر چاو بگری ئەنترۆپیەکەی بەردەوام زیاکە، هەڵبەت بە شێوەی local ی لە شوێنێکە کە سیستەمەکە داخراو نییە ئەکرێ ئەنترۆپی بێنیتە خوارەوە، مەسەلەن ناو سەلاجەیەک، لە ناو سەلاجە ناو freezer ێکە کە تۆ ساردێکەیتەوە لەویا ئەنترۆپی دێتە خوارەوە، بەڵام ئەگەر تۆ سەلاجەکە و ژوورەکە پێکەوە بە سیستمی حەسێب بکەی و ژوورە کە سەلاجەکەی تیایە کۆی ئەنترۆپی ئەو سیستەمە بەرز بۆتەوە، چونکە تۆ لە ئەمان کاتە ئەو سەلاجە چیەکە گەرما ئەدا بە. ژوورەکەوە جوڵەی مولکیولەکانی ناو ژوورەکە زۆرەکەوە بێ نەزمی ناو مولکیولە ناو ژوورەکە تۆ زۆر کردووە بۆ نەزمێک لە ناو سەلاجەکەتا بێنیتە ئاراوە کە مەسەن ناو freezer ەکەتا بێنیتە ئاراوە کە پلەی گەرمیەکە هێنیتە خوارەوە. پلەی گەرمی هێنانە خوارەوە بە مانای ئەوەیە کە ئەنترۆپی تێناوەتە خوارەوە. بارحاڵ ئەمە یەکێک ئەم پرەنسیپە کە پێڵێن یاسای دووەمی سێرمۆداینامیک لە سەدەی نۆزدەهەما لە سەدەی کۆتایی سەدەی هەژدەهەم و سەدەی نۆزدەهەمە هاتووەتە ئاراوە و بەڵام بینەوە سەر ئەوەی کە ئەمە چۆن بیبەستینەوە بە پرسی ژیانەوە. لە ساڵانی 1948، 45، 46 وەمانە زانایەکی گەورەی نەمساوی هەیە بە ناوی شرودینگێر یەکێکە دامەزرێنەرانی فیزیای کوانتەم لە دەست نازیەکان ڕاکاڕوە بۆ ئایرلەند و لەوێ بێ بە پرۆفیسۆری زانکۆی دەبڵن و لەوێ کۆمەڵە محازەرە گشتی وەکم کۆم وەکە محازەراتێکی ئاواکە لەسەر ژیان من دواخریش ئەو کۆمەڵە محازەرەی بە ناوی ژیان چییە بێ بە کتێبێ بڵاو بۆتەوە کە ئەو کتێبە من کردووە بە کوردی لە غەزەڵنووس یعنی بڵێ غەزەڵ شاید لێرەش هەبێ غەزەڵنووس چاپی کردووە لەو دینە لەو پرسە دێ بە شێوازێکی کە سەیری پرسی ژیانەکە ئێوە هەمووتان کە وەختێک کە دێن باسی ژیان و باسی بوونەوەری زیندوو بکرێ هەموو مێشتان ڕوا بەرەو بایۆلۆجی دروستیشە بایۆلۆجی لەسەر پرسی ژیان کارەکە و گەورەترین بایۆلۆجیستی عالەم کە پرسی ژیانی تا ڕادەیەکی زۆر کردەوە کەسێکە بە ناوی ڕیچارد عەفوەن بە ناوی ناوەکەم لەبیر چوو ناوی دامەزرێنەری evolution چارلز داروین. یەکێکە بە ناوی چارلز داروین کە ئەو کەتێکە سەرچاوەی جۆرەکانی ڕوونکردەوە کە پیشانی دەکا ئەم جیاوازی بوونەوەرانە جیاوازیەکە کە بەپێی مێژوو لە لە کاتا دروسە بێ و هەموو ئەمانە لە ئەساسا ڕیشەیەکیان هەیە ئەمە یەکێک لە گەورەترین پرسەکانی حەیاتی چارەسەر کرد یعنی یا بڵێن ناچاری کردین بە شێوازێکی کە لێی بڕوانین. کە وەختێکە شیردەرەکان و نازانم زیندەوەرەکان و هەموو ئەمانە لە کۆتاییە ئەچنەوە سەر باوانێکی هاوبەش و بۆ گونجان لەگەڵ ئەو ژینگەی تێدان mutation ڕووەدا جۆرەکان دێنە ئاراوە دەبن mutation ڕووەدەوە دواخری دەرکەوت هەموو ئەمانە بڵێن کاری ڕیچارد بڵێن چارلز داروینسە بەڵام لێرە شرودینگەر بە شێوازێکی دی دێ باسی ئەم پرساکە شێوازەکەی ئەو دێ لە context ێکی کەوە، لە کۆدەقێکی تەوە، یان لە ناو پاڕادایمێکی ترە کە پاڕادایمی فیزیاییە دێ سەیری پرسی ژیانەکە. هەرچەند پێشتریش لە سەر بڵێن لە ساڵانی 1930 1900 بەتایبەت 1920 ئیشەڵا 1930 بەداخەوە زانایەکی ڕەگەزپەرستیشە ڕەگەزپەرستی ئەڵمانی هەیە ئەو تیۆریەکی زۆر گرنگ داڕێژێ بەڵام چونکە تیۆریەکەی بە شێوازێ بۆ لێکدانەوە بۆ فاشیزم یعنی بۆ جۆرە تەوجیهکردنی زانستی بۆ فاشیزم لێی ئەنڕوانرا فەرامۆش کرا حتا ساڵانی ئەمە خیرا ینی بڵێن شاستەکان و هەفتاکان و ئەمانە تیۆریەکی گرنگە سەبارەت بە پرسی ژیان کە چۆن ئەسان ژیان دروستە بێ. یعنی بەسمە لە ساڵانی سیشە لەسەر ئەو مۆزوعە ئەویش هەر فیزیاییە لەسەر ئەو مۆزوعە کار کراوە بەڵام ئەوەی شرودینگێر لە لەحزەیەکی مێژوویە بوو کە بوو بەهۆی ئەوەوە بازدانێکی گەورە لە جینیتیکە بێتە ئاراوە و ئەوی دۆزینەوەی DNA بوو دۆزینەوە ینی بڵێن دۆزینەوە دۆزەرەوەکانی DNA ئیعترافیان کردوە بەوە کە لەژێر کاریگەری ئەو محازەرانەی شرودینگێرا بوون کە مێشکیان ڕۆیوە فکریان ڕۆیشتوە بەرەو ئەوەیەوە کە مولکیولی DNA کە هەڵگری هەموو سیفاتی جینیتیکی بوونەوەرێکی زیندووە بدۆزنەوە. بەڵام ئێستا ئێمە حەقمان بەسەر ئەو شتانەوە نیە، من وێست دینەوە سەر خودی ئەنترۆپی. شرودینگەر لەو کتێبەیە شتێک هێنێتە ئاراوە بە ناوی ئەنگرۆتیڤین ئەنترۆپی نگەتیڤ. ئانترۆپی نگەتیڤ بەو مانایە کە ئێمە کۆمەڵێ سیستەمێکین لە کۆمەڵێ مولکیول و ئەتۆم و نازانم ئەم جۆرە شتانە وانە لەشیشمان گەرمە و بەردەوام ئەمانە جوڵێن کە بەردەوام ئەمانە جوڵێن یعنی چی؟ یعنی بێنەزم بین بەردەوام ئێمە بێنەزیمان. زیاترەکا، لەشمان بەردەوام بێنەزمییەکەی بەرەو سەرەوە ئەچێ. کە بێنەزمییەکەی بەرەو سەرەوە ئەچێ، یانی ئەنترۆپییەکەی بەرەو سەرەوە ئەچێ. بوونەوەری زیندوو لەگەڵ بوونەوەری نازیندوو لە دیدی ئەنترۆپییەوە جیاوازییەکەیان ئەوەیە لە بوونەوەری زیندووە نەزمێک هەیە کە لە بوونەوەری نازیندووە نییە. نەزمەکە یانی چی؟ یانی ئەنترۆپیەکەی نزمترە. بوونەوەرێک کە ئەمرێ یانی ژیانی تیا نامێنێ و بوونەوەرە ئەو بوونەوەرە بریتیە لەو بوونەوەرەی کە گەیشتووە بە maximum entropy. یانی بوونەوەرێک کە مرد تا ئەنترۆپیەکەی یعنی کە نەخۆشە بڵێن ئەنترۆپیەکەی زیاکە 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 هەتا بێ بە ئەنترۆپیەکەی بە maximum ئەو کاتی تر مردووە. ئەمە چیە بە شێوەی positive زیاکە. شرودینگەر دیاڵێ بوونەوەرێکی نازیندوو بوونەوەرێکی زیندوو بۆ ئەوەی نەمرێ ئەبێ بەردەوام ئەنترۆپی negative وەرگێ. ئەنترۆپی negative چیە خۆشی نەیزانیوە یعنی ئێشی نازانین چیە. ئەبێ ئەنترۆپی negative ی پێ بدرێ کە ئەنترۆپیا یعنی کۆی دوو ئەنترۆپیەکە بە نەگۆڕی بمێنێتەوە و ئەو بوونەوەرە نەگا بە maximum ی ئەنترۆپی. تەبعەن بۆچی هین شرودنگەر ئەڵێ ئەنترۆپی negative؟ شرودنگەر لەژێر کاریگەری سەدەی نۆزدەهەمایە هێشتا ساڵانی 1880 لەدایک بووە. لەو سەردەمە پارادایمی زانست بەتایبەت لە فیزیا لە ناو مەوزوعێکا بوو بە ناوی جەوهەر. هەموو شتێ جەوهەر بوو، هەموو شتێ هەموو شتێ بە شێوەی جەوهەری بەردەوام بوو. گەرما جەوهەری بەردەوام بوو، ڕۆ جیاوازی نێوان بوونەوەری زیندوو نازیندوو بوونی جەوهەرێکی بەردەوام بوو بە ناوی ڕۆح لە ناو جەستەی بوونەوەری زیندووە، یا مەسەلەن ڕووناکی چۆن لە خۆرەوە ئەگا بە زەوی بەهۆی بوونی جەوهەرێکی بەردەوام بە ناوی ئەسیر کە لەوێوە وەریەگرێ و ئەیگوازێتەوە بۆ ئێمە. یانی سەردەمەکە سەردەمی ئەو جەوهەرانە بوو کە هەنێ لەو جەوهەرانە بەهۆی شۆڕشی علمیەوە فڕێدران، جەوهەری گەرما نەما، کوانتەم فڕێدا تقریبا، ئەجە پێشتریش ئینی هەبوو جەوهەری ئەو جەوهەری ئەسیرە ئەنیشتاین فڕێدا، شتێکی بێ کەڵکە بێمانایە هەبێ و نەبێ هیچ لە مۆزوع ناگۆڕێ. بەهرحاڵ یعنی سەدەی 19 سەدەی جەوهەرەکانە، بەڵام سەدەی بیستەم بە سەدەی کوانتەم. یعنی ئەو مەبەستمە ئەو شرودینگەر لێرە لە ژێر کاریگەری بوونی جەوهەرەکانەیە کە ئەڵێ ئەنترۆپیەکی negative بەردەوام وەرەگرێ. ئەمە ئەنترۆپیەکی negative بوونەوەری زیندوو ئەنترۆپی negative وەرەگرێ. یعنی مەسەلەن ئێوە خواردن ئەخۆن لە ئەساسە خواردن خواردنەکەتان بۆ چییە؟ خواردنەکەتان بۆ ئەوەیە کە ئەنترۆپی negative وەرگرن و ئەو بڕە لە بێنەزمی کە لە لەشی ئێوە دروست بووە نەمێنێ. من قسەکانم دەست پێ کرد، بەڵام ڕستەیەکی زۆر گرینگ هەیە پێم خۆشە بۆتان بخوێنمەوە. ئەم ڕستە پێڵەن یاسای مۆرفی، ئەڵێ هەر هەڵەیەک بکرێ ڕووبدات ڕوودەدا. هەر هەڵەیەک لە ژیانی تۆیە ئەگەر بکرێ ڕووبدا ڕوودەدا، بەڵام حتمما ڕووەدا، بەڵام تۆ توانی پێشی پێ بگری، تۆ ئەتوانی بڵێن بیگۆڕی. ئەوەی کە پێڵێن بەخت یا شانس ئەوە هەڵەیەکە لە ژیانی تۆ. بەخت یعنی بڵێن کابراڵە بەدبەختم، چارە ڕەشم، چونکە هەڵەیەک لە ژیانیا ڕوو ئەدا. ئەو هەڵە چونکە تۆ هەڵگری ئەو هەڵەی حتمما ئەو هەڵە ڕووەدا. بەڵام لێرە چی ڕێگریەکە؟ تەبعەن ئەتوانی ڕێگری لێ بکەی بە دانانی پلان، بە بەرنامە، بەم جۆرە شتانە. یعنی بێنەزمی لە ژیانی ئێمە بەردەوام ڕوو لە زیادبوونە. جا ئەم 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 قسەی مۆرفی کە پێڵێن مۆرفی، یاسای مۆرفی، ئەم قسە یعنی ئەساسی جەوهەری ژیانە لە ئەساسە. تۆ بۆ ئەوە یعنی کە تۆ بەردەوام ئەنترۆپیت بەرزە بێتەوە، بۆ ئەوە بژیت یعنی ژیان بەردەوام بێ ئەبێ چی بکەی؟ بەردەوام ئەنترۆپیت دابەزێنی، بێنەزمییە کە لە ژیانی تۆیە ئەو بێنەزمیە بێنیتە خوارەوە. مرۆڤ بە ئەزموونی خۆی تێگەیشتووە، بە بێ علم، بە بێ هیچ چینێکی کە بە ئەزموونی خۆی تێگەیشتووە کە مەسەلەن هەنێ مادەی تایبەتی بخوا حاڵی باشترە، یعنی ئەنترۆپیەکەی هێناوەتە خوارەوە، سەرێشەی کەمترە، چزانم پشتێشەی کەمترە، سکێشەی کەمترە، ئەو سکێشە و پشتێشە و ئەمانە یعنی لە کۆتاییە لەگەڵ چیان؟ لەگەڵ بەرزبوونەوەی تان، لەگەڵ بەرزبوونەوەی تان یعنی چی؟ لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرمیان، لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرمیان یعنی چی؟ لەگەڵ بەرزبوونەوەی ئەنترۆپیان. تۆ بەردەوام ئەبێ چی بکەی؟ ئەو ئەنترۆپیە بێنیتە خوارەوە، ئێسەکان ئەم ئەنترۆپیە لە ژیانیشا یانی لە ژیانی کۆمەڵایەتیشا بە هەمان شتە. یانی لەناو ئەو بێنەزمیە کە دروست ئەبێ تۆ زەربەیەکت لێکەوێ ئەو زەربە ناوەنەی بەدبەختی. بەڵام ئەگەر تۆ بێی بێنەزمیەکە بکەی بە نەزم، بە نەزمێک کە بتوانی پێشبینی بکەی، ئەوجا چی ئەبێ؟ ئەوجا تەبعەن ئەو بەدبەختیەیش ڕوونادا، ئەو هەڵەیە ڕوونادا. ئەو هەڵەیە گە قەرار بێ ڕووبا لە بێنەزمیە ڕووەیا. هەڵەیە کە قەرارە ڕووبدا حەتمەن ڕوو ئەدا مەگەر ئەوە تۆ بێ ڕێچکەکەی بگۆڕی. یانی حەتمەن لێی گەڕێ حەتمەن ڕوو ئەدا. ئەمە ئەوە ئەمە سەرەتای ئینەکەم بەوە دەست پێ بکەم. هەموو شتێک هەموو بڵین ژیانی هەموو شتێک کە بەرەو بێنەزمیە ڕوە یعنی مەبەست مەبەست لێرە ئەوەیە ژیانی ئێمە وەکو ژیانە لە لێواری دەریا کە بەردەوام تۆفانی تیا لەسەر دەریا کە بەردەوام تۆفانی تایە تۆ حەسێب تەسەوری بکە کەشتیەک یا گەمیەک بەسەر دەریاوەیە ئەم دەریا ئەکرێ تۆفانی بێ ئەکرێ تۆفانی نەبێ بەس بەس دەریایەکی تۆفانیە ژیان دەریایەکی تۆفانیە ئەو کاپتانەی کە بەسەر ئەو گەمیەوەیە ئەبێ بەردەوام دەستی بە شتێکەوە بێ و ئەو شتە لەسەر خۆی ینی بڵێن ئەو گەم ئەو گەمیەکە ڕێکیەکەی ڕابگرێ یعنی لێرە ئەبێ هێزێکە بێ کە بەردەوام ڕێکیەکەی ڕابگرێ ئەو هێزە هەرچەند هێز نییە ئەنترۆپی بەڵام بڵێن ئەم power ە ئەم توانایە ئەنترۆینە ئەنترۆپیە کە ئەو دێ یعنی بڵێن نایڵێ گەمیەکەی نایڵە کەشتیەکەی بکەوێ و بەردەوام لەسەر ئەو هێڵە ڕای ئەگرێ ژیانی جەستەی ئێمەش ڕێک ئەمەیە. ئێمە جەستەمان سێ ژیانمان یانی بڵێن ئەو خۆمان و ئەو ژیانەی کە تێداین سێ ئاستی هەیە. ئاستێکی ئاسایی کە ئەمەین، ئاستێکی سێرمۆداینامیکی وەکو ئاستی سێرمۆداینامیکی وەکو چی؟ وەکو بزوێنەری سەیارەیەک کە بەردەوام لەویا شتە سووتێ. ئیشەکە. جەستەی ئێمە سیستمێکی سێرمۆداینامیکییە و لەوێ یاساکانی سێرمۆداینامیک ئیشەکەن. ژیانێکی ئاسایی کە بەندە لەسەر چی؟ ژیانێکی سێرمۆداینامیکی و لە ناخی ئەمە لە ناو جەستەی ئێمە دوای ئەم بڵێن سێرمۆداینامیکە لە مەعیدە بگرەوە تا گاتە سییەکان و نازانم ئەو ئەندامە ئاشکراکان کە بڵێن بۆ هەرسکردنی خۆراک بەکاردێ و ئەمانە لە بنی بنەوە لە ناو خانەکانا جیهان ئاستێکی تر هەیە ئەم ئاستە پێی ئەڵێن ئاستی کوانتەمی یعنی بەم حاڵە بوون بە سی ئاست ئاستێکی کوانتەمی ژیان سی ئاستی هەیە ئاستێکی کوانتەمی ئاستێکی سێرمۆداینامیکی و ئاستێکی ئاسایی لە هەر سێ ئاستەکە ئەنترۆپی هەیە ئەنترۆپی وەکو پێوەرێ بەکاردێ هۆرمۆنەکانی ئێمە، خانەکانی ئێمە لە ناو جەستە، یانی بڵێن ئەو خانەکان کە هەنێ ئینفیعالات هەیە کە لە ناو جەستە ئەنجام ئەدرێ هەموو بە پێی یاساکانی کوانتەمە. بەڵام دوای ئەوە دیتە مەرحەلەیە تر بە پێی یاساکانی سێرمۆداینامیک ئیشەکە. یاساکانی سێرمۆداینامیک من یەکی پارێکی سادەتان پێ بڵێم مەسەلەن بۆ نمونە هەرگیز تۆ لێرە ئەم پەرداخە هەرگیز نایبەستێ. وانە هەرگیز نایبەستێ هەتاوەکو هێزێ کار نەکاتە سەری ئەمە هەرە و یارە و یاسای ئەنترۆپیەیە هەر یاسای دووەمی سێرمۆداینامیکە یاسایەکی تریش ئەوەیە کە وزە تیا ناچێ وزە یا بێ بە کار کارە بێ بە وزە و یاسایەکی تریشی ئەوەیە کە گەر ئەو یاسای یاسای بڕا بەرەو هێزەی سفرمی پیاڵە ئەوەیە کە ئەگەر دوو شت پلەی گەرمیەکەیان یەکسان بێ لەگەڵ یەکێکیان لەگەڵ یەکی ترە پلەی گەرمەکە یەکسان بێ ئەویش هەر هەمان پلەی گەرمیە بێ بەرحاڵ ئەو جیهانە لەسەر ئەم سێ یاسایە و لەم سێ یاساوەیە کە ئێمە ئەم سێ یاسا کە لەناو لەشی ئێمە ئیشەکە لەناو بزوێنەری ئۆتۆمبیلەکانە ئیشەکە لەناو بڵێن تەنانەت مەکینەی هەڵم و هەموو ئەمە لایشەکە ئەمە یاسای سێرمۆداینامیکن و لەشی ئێمە بەشە زاهیریەکەی و بەشی ناوەوەیشی ئەوانەی کە زۆر ڕیشەیی نین ئەوانیش هەر بە شێوەی یاسای سێرمۆداینامیکین. مردن کەی ڕوئەیا؟ پێوەرێ بۆ مردن کە لێرە ڕوئەیا ئەمەیە. وتمان ژیانی ئێمە سێ ئاستی هەیە، ئاستێکی classical، ئەمە classical، ئاستە classical ەکەیە کە ئێمەین خۆمان و دەوروبەرمان، ئاستێکی thermodynamic ی ناو جەستەمان، ئاستێکی کوانتەمی کە دێتە بنی بنەوە، interaction ی مولکیول و ئەتۆمەکان، هۆرمۆنەکان چۆن کارەکەن، هەموو ئێمە لەژێر کۆنترۆڵی هۆرمۆناین. ئەتە هۆرمۆنەکان، ئەنواعی هۆرمۆن. بە بینینمانەوە، بە بیستنمانەوە، بە چوزانم بەو فعل و ئینفعالاتانەی کە لە ناو جەست خانەکانە ڕوەیە، جیاوازی نێوان ژن و پیاو، هەموو ئەمانە بڵێن هەم ئێمە هەموومان لە ژێر کۆنترۆڵی ئەو هۆرمۆنانەین. ئەو هۆرمۆنانە تەنها بە پێوەری کوانتەمی ئیشەکەن، چونکە لە ئاستی مولوکیول و ئەتۆما ئیشەکەن، کارلێکەکانیان لە ئاستی مولوکیول و ئەتۆمایە. لە بنی بنەوە ئەو جیهانەمان هەیە، ئەو جیهانە فەرمانەدا، ئەو جیهانی کوانتەمیە جیهانە سێرمۆداینامیکیەکە بەڕێوەوە بە، جیهانە سێرمۆداینامیکیەکە جیهانە کلاسیکەکە بەڕێوە بە. ئێستا من دەستم جوڵان، ئەم دەستەی من جوڵا، ئەمە چییە؟ لە ناو ماسولکەکانمە گەرما و ئەم جۆرەشتانە هاتوچۆی کرد، وزە ئاڵوگۆڕی وزە ڕوویدا، بەمانە من ئاماژەیەکم دا. ئاماژەیەکم بەم جەماعەتە بەم بەڕێزانە دا لێرە کە ئەمەی چییە یانی جیهانە سێرمۆداینامیکەکە بە شێوازێ فەرمانڕەوایی لەسەر جیهانە کلاسیکاڵەکە کاکە جیهانی کوانتەمی فەرمانڕەوایی لەسەر جیهانی سێرمۆداینامیکە کاکە جیهانە سێرمۆداینامیکەکە فەرمانڕەوایی لەسەر جیهانی کلاسیکاڵە کاکە هەر کام لەم پەیوەندیانە بپچڕێ یعنی پەیوەندی ئەم سێ ئاستە بپچڕێ کێشە دروستە بێ بەڵام پچڕانی پەیوەندی نێوان ئەوەی کە لە بنی بنەوەی کوانتەمیەکە یعنی پچڕانی نێوان هۆرمۆنەکان و نێوان چی لەگەڵ بڵێن ئەو متابولیسمەی کە لەناو جەستا ڕوەیە ئەوەک ئەو پچڕانە بە مانای مردنە یعنی لە دیدی quantum biology یەوە مردن وەدەمە قسەی جیمان خەلیلیە جیمان خەلیلی ماکفدان مردن بریتیە لە چی؟ بریتیە لە پچڕانی پێوەندی نێوان جیهانی کوانتەمی ناو جەستەمان و جیهانی سێرمۆدینامیکی ناو جەستەمان. دووبارە ئەکرێ تۆ جیهانی سێرمۆداینامیکەکەت یانی بڵێن ئەو وینە پچرابێ بەڵام هێشتا جیهانە سێرمۆداینامیکەکەت ئیش بکەوە پەیوەندیشی لەگەڵ مەنی بەڵام پەیوەندی لەگەڵ جیهانی دەرەوە لەگەڵ جیهانی کلاسیکالە نامێنێ. بینوتانە کەسانێک کە مەسەلەن مردوون بەس بە زۆریش جەستەیان بە زیندوو ڕاگرتوون ئەم جەستەیە خۆراک وەرەگرێ هین وەرەگرێ یعنی بڵێن بەڵام ناتوانێ هیچ هینێک لەسەر جیهانی classical دابنێ کاریگەری دابنێ یان بە شێوازی ئاڕاستەی بکە کە حەزی لێیە ئەو ناتوانێت هیچ کاریگەریەکی نییە بەڵام زیندووە ئەوەی بەهۆی پچڕانی پەیوەندی نێوان جیهانە classical جیهانە سێرمۆداینامیکەکە یانی ئاستە سێرمۆداینامیکەکە و ئاستە کوانتەمیەکەیە لە هەموو ئەمانەشە دووبارە ئەنترۆپیە ئیشەکە کاتێک کە تۆ پەیوەندی نێوان جیهانی بڵێن ئاستە کوانتەمیەکە و ئاستە سێرمۆداینامیکەکە پچڕا ئاستە سێرمۆداینامیکەکە بە کەیفی خۆی ئەمجار ئیشەکە بە کەیفی خۆی ئەمجار ئیشی کرد یانی چی؟ یانی بێ نەزمیەکەی زۆرە بێ یانی ئەنترۆپیەکەی زۆرە بێ ئەنترۆپیەکەی هێندە زۆرە بێ کە ئیتر سیستەمەکان یانی ئەونە بێ نەزە بێ ئەو سیستەمانەی کە پێکەوە بوونەوەرێکی زیندوویان دروست کردووە ئەو سیستەمانە لە کارەکە یانی هەموویان لە کارەکەون و ئەبن بە شتێکی تر. من سپاستان ئەکەم بۆ مێشتان نێشێن زۆتر حەزم لێیە بڵێن پرسیار و وڵام بکەین لێرە کۆتایی پێهێنم زۆر سپاس بۆ ئامادەبوونتان مەمنون.